قسەیەکی خۆشم بیر هاتەوە کە نووسیویشمە لێرەدا. شێخ محەمەد متەوەلی شەعراوی باس لە تەفسیرەکەیدا لە بەرگی 17 لە لاپەڕەی 251، تەفسیری شەعراوی زۆر بەنرخە، لە موجەلەدی 17 لە لاپەڕەی 251 دەفەرمێت لە مزگەوتا دانیشتبووم ئاوا شەوی ڕەمەزانە و کاتی شەونوێژە وتارم بۆ خەڵک دەدا تەفسیری قورئانم دەکرد فەرمووی لە خزمەت سوڕەتی یاسینا بووم ئەو ئایەتەی دوێنێ لە خزمەتیا بووین خوا دەفەرمێ، هم وازواجهم فی ظلال علی الارائک متکئون، سوڕەتی یاسین ئایەتی 56، لە بەهەشتدا ئەی پیاوان ئێوە لەگەڵ ژنەکانتاندا دەست لەناو دەستی یەک لەسەر قەنەفەی بەهەشت پاڵتان داوەتەوە ئانیشکتان بۆ داداوە و چی بتانەوێ لە خزمەتتاندایە. دەفەرمێ من زۆر بە حەماسەوە تەفسیری ئەو ئایەتەم دەکرد و خەڵک هەموو ئەلەرزین و ئەگەر شریتەکان ڤیدۆکانتان بینیوە هەموو اللە اللە دەکەن و مزگەوت پڕە لە سبحان اللە فەرمووی وەختێکم زانی وام زانی مکەبەرەی مزگەوت تەقیەوە کابرا کە بە سنگی خۆی کێشا یەک مستی لەسەر سەر دڵی خۆی دا وتم بەخوا لەوەچێ جەڵدە لێیدا یەک هاواری کرد جا بە عەرەبیەکەی دەڵێ بعنف و انفعال بە هەموو هێزی خۆی مستێکی لەسەر دڵی خۆی دا کابرایەکی بەڕێز و بە ویقار و پیاوانەش کاردانەوەیەکی زۆر توندی بەرامبەر بەو قسانەی من هەبوو وتی یا خەرابە ئەه ماڵوێران خۆم ئەی قوڕ بە سەرم یەعنی فلانەتە هەدەجینی ثانی، بە زمانی میسری یەعنی فڵان کەسی ژنیشم لەوێش لەگەڵمە، قوڕ بە سەرم، ئەگەڵ یەک مستی لە سنگی خۆیدا، وتمان بەخوا خۆی ئەکوژێ. هێواشم کردەوە وتم مام کورە برام بۆ وا دەکەی؟ کورە وتی مامۆستا من لە دنیا لەو گورگە بێزارم، یەعنی ئەوەش دەچێتە بەهەشت لەگەڵما؟ وتم گوێ بگرە قورئان دەفەرمێ ئەوا لە بەهەشتا نایە، کورە وتی مێشکت دەکۆڵێەوە، خوا خوا مە هەر لە مزگەوت بووم لە بازاڕ بووم نەچمەوە ماڵەوە، ئەزانی چ پرتە و بۆڵە دەکا. وتم، ها خوا لە سوڕەتی، ئالی عیمڕان، ئایەتی 15 دا دەفەرموێ، وازواج مطهرە، ژنەکانتان لە دنیادا کە لە کۆمەڵە سیفات لێیان ناڕازی بووبن لە قیامەتا خوا دەفەرموێ پاکیان دەکەمەوە، پاک، پاک کراونەوە لە بۆڵە بۆڵ، لە ناڕەحەتی، لە زمان زبری، لە ڕووی ترش، خوا دەفەرموێ ئەوانە دەشۆرێتەوە، تەواو، ژنێک دەبێ هەرچی تۆ دڵت دەخوازێ وا دەبێ، بۆ ژنانیش پیاوەکە بە هەمان شێوە. ئەفەرموێ ئەمجا تۆزێ هاتەوە سەر خۆی کوتم کاکە تێک مەچۆ بە خۆت مەکێشە گوتی مم دنیام وێران بوو خەمی قیامەتیشمە لەوێش لە بەهەشتا لە کۆڵم نەبێتەوە بۆم ڕوون کردەوە وتم نە وازواج مطهرە قورئان وڵامی هەموو پرسیارێکی تێدایە ژنەکانتان لە هەموو ئەو ڕەوشتانەی کە تۆ لە دنیادا پێی ناڕەحەتی پێی قەڵسی بەڵام سەبرت گرتووە ئارامت گرتووە مرۆڤ یەعنی سیلسیلەیەک نیە دڵی تۆ چ بخوازێ تۆش ڕەنبێ وابی بۆ بەرامبەرەکەت بەڵام ئارام بگرن لەسەر یەک خواناس بن ڕوو لە لە خوا بن ئەهلی دین بن کە چوونە بەهەشتەوە خوا پاکتان دەکاتەوە لە هەموو ڕەوشتێک کە بەرامبەرەکەت ئازاری پێ بخوا ئەڕازێیتەوە بە هەموو ئەخلاقێک کە هاوسەرەکەت لەزەتی لێ وەربگرێ.